ئەو فیتنانەی کە توشمان ئەبێ و دێتە ڕێگامان دوو جۆر فیتنەیە، دوو جۆر ناڕەحەتیە کە دێتە ڕێگای هەموو موسوڵمانێک، فیتنەی شەهەوات، فیتنەی شوبوهات، فیتنەی شەهەوات، فیتنەی شوبوهات، فیتنەی ئارەزووەکان، فیتنەی گومانەکان، فیتنەی ئەو فیتنە ئارەز ئەو ئارەزوانەی کە دێنە ڕێگامان، کە دێتە ڕێگامان. ئارەزوو زۆرە برا بەڕێزەکانم، زۆر شت هەیە ئینسان لەم زەمانە کە کەوتینە ناوی زۆر شت هەیە یەعنی لە زەمانی جارانە لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیه وسلم خەڵک ئەیتوانی خۆی لێ بپارێزێ. خۆشەویستانم ئێستا تۆ سەتەرلایتەکەت 1000 قەنات، 500 قەنات، 300 قەنات، 400 قەناتی هاتیە، ئەغلەبی ئەو قەناتانە شتی پیس پیشان ئەدا. تۆ مۆبایلەکەت ها لە گیرفانتا لە هەزار لاوە ئەتوانرێت شتی خراپت بۆ بێ. تۆ کۆمپیوتەرەکە و ئەنتەرنێتەکەت ئەتبەسێ بە هەموو دنیاوە، هەر بەس سەفحەیەک هەڵەدەیتەوە سەیرەکەی ڕەسمێکی پیس ئەبینی، شتێکی پیس ئەبینیت. یەعنی زۆر سەیرە، زۆر سەیرە، یەعنی دنیاکەمان زۆر زەحمەتە. دوێنێ مەقالێکم لە ئەنتەرنێت خوێندە، زۆر یەعنی معجب بووم بە مەقالەکە کە نووسرابوو چۆن ڕۆژۆکەت ئەپارێزی کاتێ لەسەر ئەنتەرنێتی. گوتم وەڵڵا یەعنی مەقالێکی عەسری بۆ ئەم زەمانە، بۆ ئەم زەمانە، یەعنی مسوڵمان ئەبێ لەگەڵ ئەم زەمانە قسە بکات. ئیتر یەکسەر من زۆر معجب بووم بۆ مەقالە. یەعنی تەماشا بکە یەعنی چۆن ئیمانەکەت ئەپارێزی، ڕۆژوەکەت ئەپارێزی، تۆ هایت لەسەر ئەنتەرنێت دانیشتویتە، لاپەڕە هەڵەدەیتەوە گشتی شتی خراپ پیشانەدا، چۆن ئەتوانی ئیمانی خۆت بپارێزی؟ جا زۆر زەحمەتە برا بەڕێزەکانم. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕۆژێکیان ئەبا عوبەیدەی کوڕی جەڕاح ئەنێرێ بۆ بەحرەین، ئەینێرێ بۆ بەحرەین. لەو کاتە بەحرەین ئەهلی کیتاب بێ، ئەهلی کیتاب بوون، جزیەکەیان بێنێ، سەرانەکەیان کە دایانە بیهێنێت. جا کاتێ ئەبو عوبەیدە سەرانەکەی هێنایەوە، هەندێ لە ئەنسارەکان ئاگایان لێ بوو، فەقیر و هەژارەکان ئاگایان لێ بوو کە پارەکە هاتووە و گەیە. هەر نوێژی بەیانی عەجەلە هاتووبن بۆ مزگەوت، یەعنی بۆ ئەوەی پێغەمبەری خوا بەشیان بدا. دیارە حاڵ فەقیری زۆر زەحمەتە براکانم، فەقیری زۆر زەحمەتە، یەعنی تۆ سەیرەکەی مناڵی عالەم کەلپەلی تازە ئەکا لە جەژنا، تۆ مناڵەکانت کەلپەلی نییە. سەیرەکەی خواردنی باش خەڵک ئەیکڕێت بۆ بەرچاو تۆ دێن و ئەڕۆن، مناڵی تۆ نییە. یەعنی نازانم، یەعنی معاناتی فەقیری زۆر زەحمەتە. خوای گەورە یەعنی هەموومان بگەیەنێتە حەدێک کە ئەو معاناتانە نەبینین ان شاء اللە. یارمەتی خوای گەورە فکر و مێشک و دڵی دەوڵەمەنەکانمان وا بکەن نەیەلێت لەم جەژنە هیچ نەبێ، یەعنی نەیەلن فەقیرەکان بەڕاستی ئاوا ئیحتیاج بن و ئاوا ناڕەحەت بن. سەحابەکان هاتوون بۆ مزگەوت بۆ لای پێغەمبەر صلی اللە علیە وسلم، زانیان ئەبو عوبەیدە هاتۆتەوە. کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نوێژی کرد، سەیری کرد، سەیری کرد خەڵکانێک خەڵکی مزگەوتەکانی ترن و گشتیان لەیرە کۆبوونەتەوە. جا پێغەمبەر صلی اللە علیە وسلم زەردەخەنەیەکی کرد و فەرمووی، وا ئەزانم گومانتان بردووە کە ئەبو عوبەیدە هاتووەتەوە و شتی هێنابێ، بۆیە هاتوون لە مزگەوتەکانی ترەوە بۆ نوێژ بەیانی هاتن بۆ ئەیرە. ئەوانیش وتیان، ئەرەوەڵا ئەی پێغەمبەری خوا ڕاستەکە. یەعنی سەحابە ڕاست بوون، پاک بوون، سینە ساف بوون، وتیان ئەرەوەڵا ئەی پێغەمبەری خوا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی مژدەتان پێ ئەدەم، مژدەتان پێ ئەدەم بەوەی کەوا دڵخۆشتان ئەکات، یەعنی ان شاء اللە ئیستا پارەکەتان بەسەرا تەوزیع ئەکەم، بەس فواللە ما الفقر اخشی علیکم، من لەوە ناترسم فەقیری، فەقیری ان شاء اللە لە ئوممەتی محمددا ناگاتە دەرەجەی لە برسان مردن. خوای گەورە ئەم هەموو دەوڵەمەنە الحمدللە چایان هەیە، هاوسێ ئەبینن، کەس ئەبینن، یەعنی ئوممەتی محمد بە ڕەحمە بەرامبەر بە یەکتری. بەڵام من لەوە ئەترسم کەوا دونیا بۆتان بکرێتەوە، دونیا فراوان بێتەوە بۆتان، وەکو چۆن بۆ ئوممەتەکانی تر فراوان بوون، دەست کەنە مونافەسە و پێشبڕکێ لە بەدەستهێنانی دونیایا تیا بچن وەکو چۆن ئەوان تیا چوون. دونیا زۆر مشکیلەیە بەڕێزم، دونیا زۆر ئەتبا، ئاگات لە خۆت نەبێ ئەتبا، ئاگات لە خۆت نەبێ ئەتبا، زیاتر ئەتبا، بۆیە ئەبێ وریا بی، هەنگاو بە هەنگاو لەگەڵیا بچی، زۆر بە وریاییەوە، موخالەفەی شەرعی تیا نەکەی، هەرچی ئەکەی ئاگات لە خۆت بێ، هەرچی ئەکەی وریای خۆت بی. لە حەدیثێکی ترا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ فیتنە تعرض الفتن علی القلوب كعرض الحصير عودا عودا، فیتنە دێت بەسەر دڵەکانتانا تێپەڕ ئەبێ وەکو چۆن حەسیر دارداری هەیە، حەسیری کۆن ئاوا ئەدا بەسەر دڵەکانتانا، فأی قلب أشربها نكتت فیه نکتە سوداء، هەر دڵێ ئەو فیتنانە هەڵمژێ. هەر فیتنەیەک هەڵەمژیە جا دڵ وا هەیە وەریەگرێ وەک موقناتیس فیتنە وەرەگرێ خراپە وەرەگرێ یەکسەر وەریگرت نوقتەیەکی ڕەش ناو دڵیا دائەنرێ وەریگرت حتی وأی قلب أنکرها هەر دڵێکیش ئینکاری بکا و خراپە وەرنەگرێ و فیتنە وەرنەگرێ نکتت فیه نکتە بیضاء هەر کەسێ وەری نەگرێ دڵ نوقتەیەکی سپی لەناو دڵیا دائەنرێ. حەتتا وای پێ تێ دڵانێک هەیە ئەوەندە نوقتەی ڕەشی تیا دائەنرێت بەهۆی ئەو هەموو فیتنەوە ئەم وەرگری ئەو وەرگری ئەو وەرگری ئاگات لە خۆت نەبێ تا وای پێ تێ ئەبێت دڵێ ئەبێتە دڵێکی زوخاڵاوی ڕەش ئیتر ئیمانی تیا نامێنێ ناوینی زەلام وا هەیە بەچکەی موسوڵمانە ئیمانی تیا نەماوە. کوڕی مەلایە ئیمانی تیا نەماوە، کوڕی شێخە ئیمانی تیا نەماوە، کوڕی سەیدە ئیمانی تیا نەماوە، ئیمان لە دڵیا نەماوە، ئەوەنە نوقتەی ڕەش دانریاوە هەر سپی نەکردووە، هەر ڕەش دانریاوە هەر سپی نەکردووە، هەتا وای پێتێ ڕەش ئەبێت و قیری، ئەو کاتە ئیمانی تیا نامێنێت. بە مقابلیشە ئەوانەی کەوا فیتنە تێ و خۆیانی لێ ئەپارێزن، فیتنە تێ و خۆیانی لێ ئەپارێزن، دڵیان چی ئەبێ؟ سپی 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 نوقتەی سپی زۆر تیا دائەنرێ تا وای پێ تێ وەکو بەفر وای پێ تێ هیچ فیتنەیە تر تەئسیری تێ ناکا هیچ فیتنەیە تەئسیری تێ ناکا حەتا ئەرز و ئاسمان مابێ اللە اکبر ان شاء اللە وە دڵی ئێوەیە لە دڵی ئەوانەیە کە خۆیان ئەپارێزن دڵیان سپی بۆتەوە ئەپارێزرێ خراپەیە لا ناخۆشە خراپە ئەبیسێ بێتاقەت ئەبێ دەمچاوی تێک ئەچێ مووی گیانی گرژ ئەبێتەوە. ئینجا دڵی ئینسانیش ئەبێ ئینسان دایمەن ئاگای لە دڵی خۆی بێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمێ، مثل القلب کمثل ریشە بأرض فلات تقلبها الریح ظهرا لبطن. ئەفەرمێ دڵی ئینسان وەکو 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 پەڕ وایە، پەڕ وەکو بۆیە ناونرا قەلب. قەلب بۆ پێ وترێ قەلب؟ قەلب لە هەڵگەڕانەوەوە هاتگە، یانی زوو هەڵەگەڕێتەوە. ئەفەرمێ وەکو پەڕێک وایە لە دەشتێکی سەحرایە با لێیەدا ئاوا یاری پێکات با یەعنی فیتنە یەعنی ئاژاوە و مەشاکلی دنیا کە تێت ئاوا دڵ ئەگۆڕێت ئەبێ ئاگامان لە خۆمان بێت دڵی ئێمە ئەبێت لە هەموو شتێک مهمترە دڵ دڵ لە هەموو شتێک مهمترە ئەبێ ئاگامان لێی بێت دڵی ئێمە لەو دڵانە نەبێت بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم دائما تۆش ئەم دوعایە زۆر بکە پێغەمبەر گیان کردوێتی صلی الله علیه وسلم دیارە پێغەمبەر بیکا یەعنی من و تو گەر هەر دائیمەن بیکەین یا مقلب القلوب ثبت قلبی علی دینک ئەی مقلب القلوب دڵمان جێگیر کە لەسەر دینەکەت دڵمان جێگیر کە لەسەر دینەکەت ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب خوایە گیان دوای ئەوەی هیدایەتمانت دا دڵمان لار مەکەرەوە خوایە گیان دڵمان لامەدە لەسەر ئەم ڕێگا کە گردمانەتە بەر دوعا بکە.